هفتەیەکە جۆرێک نەخۆشی لە هەندێک لە گەڵگە پەلەوەریەکانی هەولێر بڵاوەتەوە. بەهۆیەوە مریشکەکان تووشی هەناسە تەنگیە بن، پاشان دەیانکوژێت. هەمزە ئەحمەد کە خاوەنی یەکێک لە گەڵگە پەلەوەریەکانی شاری هەولێرە، لەبارەی هۆکاری مرداربوونەوەی مریشکەکان بە ڕووداوی گوت ئەو مریشکانە تاوەکو تەمەنی 33 ڕۆژ هیچ کێشەیەکیان نییە، هیچ بەڵایەکیان نەبووە. بەڵام دوای 33 ڕۆژەکە تووشی پشمینە هاتوون لە یەکەم ڕۆژە 100 مریشک مردار بوونەوە. ڕۆژی دواتر بوو بە 1200 و ژمارەکە زیاد بوو. لە ماوەی چەند ڕۆژێک زۆربەی مریشکەکان مردار بوونەوە. پەیامنێری ڕوودا و فەرادوڵەمەڕی بە دوای ئەم بابەتە ڕۆیشتووە. جگە لەو دەواجنەی کە ئێستا پیشانماندان چۆتە دەواجنێکی دیکە، گەڵگەیەکی پەلەوەری دیکە لە نزیک قوشتەپەلە هەولێر. لەوێش بە هەمان شێوە سەتان مریشک بە هەمان ڤایرۆس مردار بوونەتەوە. ئەز لایڤێکی کردووە، دیمەنەکانمان پیشانەدات کە نەخۆشیەکە چییە، حاڵی مریشکەکان زۆربەیان مردار بوونەتەوە. خاوەنی ئەو دەواژنەش قسەکات و بە هەمان شێوە باسی ڤایرۆسەکە دەکات. من ئێستا لە یەکێک لە پەلەوەرخانەکانی دیکەی سنووری پارێزگای هەولێرم. خاوەنی ئەم پەلەوەرخانەیە 5000 مریشکی مردار بووە بەهۆی ڤایرۆسی نیو کانسڵەوە. من لەگەڵ بەڕبەری بێتەنەری هەولێرش قسەم کردووە، وتی ماوەی نزیکەی 4 مانگێکە ئەم ڤایرۆسە لە سنووری پارێزگای هەولێر بڵاوبۆتەوە. وای کردووە کە بەشێک لە پەلەوەرخانەکان و بەشێک لە خاوەنەکانیان زیان بکەن. من ئێستا لەگەڵ حاجی خەلی قسە دەکەم. حاجی، دەتوانیت پێم بڵێی چەند مریشکت هێنا بوو، چە ئامادەکاری کرد کردبوو بۆ ئەم ساڵ بۆ فرۆشتنی مریشک، ئەو مریشکانە بۆ ئامردار بوون؟ سەرەتا بە خێراتنی تەلەڤیزۆنەکەتان دەکەم، گەلێک بە خێربێن سەرسەر و سەرچاوم. من بە عادەدی 19000 جوجەلەم هێنا بوو بۆ پرۆژەکەی خۆم. لە تاکو 19 ڕۆژی هیچ ئیشکالێکمان نەبوو. لە دوای 19 ڕۆژی تووشی ڤایرۆس بوو. بەهۆی ئەو ڤایرۆسەوە نزیکەی 5000 مریشکم مردار بووە. باقیەکەی کەش تاکو تەمەنی 40 ڕۆژی بەخێوم کرد. بەناچاری فرۆشتم، چونکە لای هەموو ئەو کەسانێک کە شارەزانە لە پرۆژەی دەوازین 40 ڕۆژی دەبێ بگاتە وەزنێکی چاک، بەڵام ئەم بەناچاری بە چلۆنەوی فرۆشتم لەبەر نەبوونی ڤاکسین، لەبەر نەبوونی عیلاجی ئەو نەخۆشیە ڤایرۆسە. بەناچاری هەستان مریشکانمان فرۆشت و لە کۆرە خۆمان کردو. دەتوانی پێم بڵێی زیانی 5000 مریشکیت کە مردووە چەند بووە؟ بە 5000 مریشک ئەگەر وەکو سعری ئەوڕۆکە حیسابی بکەین، نزیکەی دەکاتە 20 ملیۆن دینار فەرق دەکاتن مردووەکانمان. بەڵێ، باشە. ئەوەی کە بەناچاری فرۆشتت زەرەر لێ کرد، یانیش پارەکەت هێناوە، پارەی تێچووەکەت هێناوەتەوە یان نا؟ ئەمە ئەگەر وەکو ئەوەی برێن زەرەرمان کردی بیتن، زەرەرمان لەوەی کردووە کە ئێمە وەکو خاوەن پرۆژە ئەگەر بێت و پرۆژەکەی خۆمان ئێستا بە ئیزار بدەین، مەبلەغێک پارەی چاکترمان دێتە دەستێ، یان ماندیبوونی خۆمان، یان هاتوچۆی خۆمان، یان نەفسیە نامورتاعیەکەمان. ئەوە دەورێکی سەرەکی هەیە، هیچ کاتێک ئێمە مورتاع نینە. لە شوێنێک ئیش دەکەین، لە پرۆژەک ئیش دەکەین، پرۆژەیەکی خزمەتگوزاری، پرۆژەیەک کە بتوانین بنیادی کوردستانی پێبنێن، بەردەوام ئێمە لە قەلەقدا دەژین لەبەر نەبوونی زۆر هۆکار لە هۆکارەکان کە ناتوانین پەرە بە پرۆژەکانمان بدەین و بتوانین خزمەتی زیاتر بکەین و داهات زیاتر بۆ ناوخۆی کوردستان ئامادە بکەین. حاجی، یعنی وەزارەتی کشتوکاڵ، بەڕۆبەرەتی ڤێتەرنەری هەولێر، بەڕۆبەرەتی کشتوکاڵی هەولێر ڤاکسین و داوەدەرمانی تەندروستی پزیشکی بۆ ئێوە دابین نەکەن بۆ مریشکەکانیەوە؟ نا، بە حەقیقەت هیچ لە وەکو وەزارەت هیچ ڕێنماییشمان نادەنێن، نەک دابینکردنی پەلەور و یان دابینکردنی ڤاکسین یاوە دابینکردنی تەعقیمات. بگرە لە کاتی زۆر تەنگانەدا هەر ئاگاشان لە منابینێ. بۆ نمونە لە کاتی نوکردنەوەی مۆڵەتی ساڵانەی دەواجینەکانمان، ئێستا دەتوانم برێم 76 لە هەفتای ئەوەی مۆڵەتی هەیە مۆڵەتەکانی نوێنەکردەوە. بەشێکی هەیە بێ مۆڵەتە، یعنی پرۆژەکان بەڕاستی بێخاوەنن، وەکو حکوومەت خاوەنداریەتی ناکرێ. هەندێک ڕۆتیناتیان دانایە لەناو ئینجازەکان، ئەسڵن لۆ خۆیان باوریان پێ نییە، ئەسڵن لۆ خۆیان دەزان ئەو ڕۆتیناتەن هەنیە نییە، کە نییە وجودی نییە. دێن دای دنێن لۆی زیاتر ئاسانکاری ناکەن لۆ خاوەن پرۆژەکان. ئێمە دەبی هەوڵ بدەین لەژێر لەناو کوردستانێکی کوردستانێکی گچکە هەوڵ بدەین باشترین داهات
استفاده بکن لبو کردستان لوی کردستان که ما زیادتر بگشت تو نک هول بدن پاره ما به هدر بتیو بستدروی کردستان ویم بستدروی ولاد حاجی پوکاری بلا بونوی ام ویروس چیا که بشه لو پلوار خانه توش بونو زرر جزوری ها کردوا هوکارکان زورن بلام هوکاری هر رئیسی که لسنوری پارزگای هولیر او نخوشی بردوام هیا بلام وقت تشنه زیادر دکا وقت کم تر تشنه که اویش با حکم اوی بشوی چی نه تندروست مریشککان پلوارکان من سر دبرنرین لزادکان که باسی زادکان دکین ما بس من ناو شار نیه چون که ناو شار شوینه که مریشککی لزاده کریو پلو پیسیکی فرده داره بلام ما بس من سر ریگاکانه لسر ریگاکان او مریشک بناتن درست سر دبرنرین او خوینه زارش که بلاو دبیتوا چون که او پروژکان هموی لدروی شارن که لدروی شارن زیادر او سر ریگاکانی وکو ریگای مغمور ریگای کرکوک او ریگانی که مریشی لدبروشه زور بناتن درستی سر دبرنرین خوینه که بلاو دبیتوا وایروسیش به خودن دزان بشه که لا ناخوین که بلاو بو ناخوین منطقه تشنه دکه که هاتک نمن ایمن یشتن کوتایی نهاتوا خوان پروژهش که توش دبی که خوان پروژهش که توش بود دسته تلا اویدی هاتاکو او دگاتوا ایمن سرم دیتو زوزل بین موا هیچ کنترولی چیز نیه حکومت که بتوانی کنترولی او موضوع بکاتن او زا آیا کمتر خمیه که بشک دگرتو بو خوان پروژه کن بشه چی گورش دگرتو بو وزارت اگر وزارت نتوانی هاوکاری خاوم پروژه کان بکا خاوم پروژه کان جو کو پیوست پابندی وزارت نابن لوی دبی حکومت او رچی جدی بداته و لخاوم پروژه کان بو دامن کردنی زور شد مهم ترین شت او اساترین شت که حکومت بتوانی بیکاتن اما نارن لو خیرانی حکومت به وایر واکسین مالو دابیم کا واکسین با دابیم کا حق چی وگریتن یا او تا بلانی کم او هلکی تول کاندنه کدیتن لتورچاوا گومرگچانی خستوست سری گومرگ چه خسته تا سری بنزیکی دستن لو دوازه سنت هر هلکه یک خراب تا سری او برگرانیش زوری لسر خوان پروژه کن درست کدو ولی همان که دا برزبونوی نرخی دولار برانبر دینار عراقی اماش خورسایش درست کدو لسر خوان پروژه کن و که او خورسای لسر خوان پروژه کن درست دبیتن خوان پروژه کن برای در ناتیتن اما یعنی من لگل کلگل بربری بیتنری حولی رخستم کرد و تی ماوی زیاتر لە 3 ساڵ دەبێت بەهۆی قەیرانی داراییەوە وەزارەت کوتوکاڵ نەیتوانیوە ڤاکسین و پێداویستی پزیشکی دەرمان بۆ خاوەن پەلەوەرخانەکان دابین بکات وتی ئەگەر بەو شێوەیە بەردەوام بێت و وەزارەتی کوتوکاڵ و حکومەتی هەرێمی کوردستان نەتوانن یان دەرمان و ڤاکسین دابین نەکەن مەترسی زیاتری هەیە ئەم ڤایرۆسە تەشەنە بکات چونکە وتی ئەم ڤایرۆسە لە کوردستان و لە عێراق بەگشتی هەیە بڵاوە بەڵام ماوەی چەند مانگێکە تەشەنەی کردووە مشکل خوان پلاور خانه کندالن روزانه 150 به نزدیکی 1000 به 2000 مشکی هم بردار ده بتو امش بوته هوی وی که زیانی کی زور گوریا بر خوان پلاور خانه کند بگات.